جارێکی تر سڵاوتان لێبێ خۆشەویستان، ئەچمە لای تەوەری ئەمڕۆی پرۆگرامەکەمان. هەموو ساڵێک لە شاری کەرکوکی خۆشەویست فستیڤاڵی شانۆی سەرشەقام بەڕێواچێت کە چەندین گروپ لە چ لە ناوی کوردستان و چ لە دەرەوەی کوردستانیش بەشداری تێداکەن. لە ئێستادا سبەینێ یەکەم ڕۆژە کە چالاکییەکانی فێستیڤاڵی نێودەوڵەتی شانۆی سەرشەقام لە شاری کەرکوک بەڕێوەدەچێت کە چەندین گروپ هەم لە ناوەی کوردستان و هەم لە دەرەوەی کوردستانیش بەشداریان کردووە. قسە و باسی زیاتر هەم دەربارەی چالاکییەکە و دەربارەی نمایشەکانیش لەگەڵ زۆر بەڕێز نەجات نەجم کە بۆ خۆیان شانۆکارن قسە دەکەم. کاک نەژاد سڵاوت لێبێ و ئەم کاتەت باش. سڵاو ئەم کاتتان باش. سڵاو لە تۆش. ئەمە چەنەمین خولی فێستیڤاڵی نێودەوڵەتی شانۆی سەر شەقامە لە شاری کەرکووک؟ دیارە سپاس بۆ کوردسات هەمیشە پشتیوانێکی گەورەی ئێمەیە بۆ ئەم فستیڤاڵە بۆ کارەکانمان ئەگەر لە دەرەوە بین یاخود لە ناوەوە. فستیڤاڵی نێودەوڵەتی شانۆی شەقام لە کەرکووک خولی هەشتەمە ئەمساڵ. ئێمە سبەی event ی ڕاگەیاندنی هەشتەمین فستیڤاڵ ڕائەگەیەنین. زۆر باشە سبەینێ event ی ڕاگەیاندنی هەشتەمین فستیڤاڵی نێودەوڵەتی شانۆی سەرشەقام لە شاری کەرکووک ڕادەگەیەنن. چەند گرووپ بەشداریان کردووە و مەرجەکانی بەشداری کردن چیە؟ دیارە فستیڤاڵ ماوەی چوار مانگە ئامادەکاری ئەکات، فۆرمێکمان دابەش کرد لە ڕێی ئەم فۆرمەوە زیاتر لە 80 نمایش لە 24 وڵاتەوە ئامادەیان دەربڕی کە بەشدار بن. لجنەیەکی بینین هەیە بۆ هەڵسەنگاندنی ئەم 80 نمایشە لە نێو 24 وڵاتە و 80 نمایش. ئێمە 30 نمایشمان جیا کردەوە، 14 وڵات بەشدارە بن لە فستیڤاڵی نێودەوڵەتی شانۆی شەقام لە کەرکوک. لەم سیە سبەی کە ڕاگەیاندنی فستیڤاڵە کە شەشی داکە کاژمێر 4 لە بازاری بۆلیڤارد ڕاگەیاندنی فستیڤاڵاکە ئەکەین. کۆتا جەدوەل و کۆتا ئەو نمایشانەی کێ دێنە فستیڤاڵی کەرکوکەوە 20 نمایشە بە 14 وڵات. زۆر باشە 14 وڵات و نزیکەی 20 بۆ 30 نمایشی. شوێنەکانتان دەستنیشان کردووە کە لە کوێدا نمایشەکان ئەکرێت؟ بە تەئکید ئێمە ئامادەکاری چوار مانگمان شوێنمان دابین کردووە، فۆڕمان ناردووە، لژنە هەیە، لژنەی دادوەری دەستنیشان کراوە. ئێمە فستیڤاڵ بۆ ئەمساڵ دوو بەشە، بەشی شانۆی گەورە، بەشی شانۆی منداڵ. شوێنەکان لە ناو شاری کەرکووکە. بە تایبەت ئەمساڵ دروشمی پێکەوە ژیانە. ئێمە هەمیشە هونەرمەند و کاری هونەری پەیوەستە بە مەسەلە سیاسیەکە و مەسەلە کۆمەڵایەتیەکەوە، لەبەرئەوەی دوای هەڵبژاردنەکانی شاری کەرکوک خۆشبەختانە پارێزگاری کەرکوک لە پشکی کورد بوو، زۆر بەڕێز کاک ڕێبوار تەها یەکێکە لە پشتیوانانی ئەم فستیڤاڵە. شوێنەکان زۆربەیان لە ئەو شوێنانەن کە پێکەوە ژیانە، کوردی تیایە، عەرەبی تیایە، تورکمانی تیایە، مەسیحی تیایە. ساڵانی پێشوو زۆربەی شوێنە کوردیەکانمان هەڵبژارد، بەڵام ئەمساڵ بە عەکسەوە ئەو شوێنانەی کە هەر چوار زمانەکەی تیایە لەو شوێنانە نمایشەکە. زۆر باشە، باست لەوە کرد کە سەرەتا 80 شانۆیی نێردرابوو یاخود 80 شانۆیی هەبوون کە بە نیاز بوون بەشداری بکەن لە با بڵێین ئەم فێستیڤاڵی و ئەم چالاکیەدا. ئەو مەرجانە چی بوون کە ئێوە لە کۆتاییدا توانیتان 20 بۆ 30 نمایش هەڵبژێرن بۆ ئەوەی کە بەشدار بن؟ تەبعەن مەرجی شانۆی شەقام ئەوەیە بێ بگونجێت لەگەڵ بابەتەکان، بابەتی ڕۆژ بن، بابەت نەبن کە هی ناو هۆڵ بێ یاخود هی ناو شانۆی هۆڵ بێت. ئەبێ ئەو بابەتانە بن کە بەر بینەر ئەکەوێ کە لەگەڵ بینەر ئەگونجێ لەگەڵ معانات و ئازار و خۆشیەکانی بینەرا بێ. زۆر باشە کەواتە ئەو شانۆییانە چین یاخود ئەو مەرجانە چین کە ئەبێ لە دەقێکدا هەبن بۆ ئەوەی کە شیاو بن لەسەر با بڵێین شەقام نمایش بکرێن و هەموو کەسێک بتوانێت بینەری بێت؟ مەرجەکان ئەوەن سەرەتا ئێمە وەکو ئامادەکارانی فستیڤاڵ مەرجمان ئەوە بوو ئەبێ ئەم نمایشانە لە نیو کاتژمێر زیاتر نەبێت لە دە خولەک بەسەرەوە بێ بۆ ئەوەی چونکە ئەمە شانۆی هۆڵ نییە بینەرێکی تایبەت بێ سەعاتێک دوو سەعات بینەر بەسەرتەوە بۆ سەی نمایشەکە بکە. بینەری شانۆی شەقام بینەرێکی ڕێبوارە، کرێکارە، خزمەتکارە، کەسێکە هاتووە بۆ بازاڕ، ئەمە یەکێکە لە مەرجەکان، ئەو مەرجانەی تر مەرجی چارەسەرە یاخود ئەو ئەو بابەتەنەن کە پاڵپشتە بۆ خەڵکی ئەوانەی کە مەسەلەی مووچەیە، مەسەلەی ناڕەزاییە، مەسەلەی چێژبەخشینە، مەسەلەی کۆمیدیایە، هەموو ئەم بابەتانە لە خۆیان گرێ. زۆر باشە ئاماژەت بەوە کرد کە سبەینێ فستیڤاڵەکە ڕادەگەیەنن لە سەر شەقام ڕایدەگەیەنن یاخود لە ناو هۆڵ؟ ئەوە یەکێکە لەو خاڵانەی کە زۆر جار شانۆی شەقام ئەبینین بە عەکسی دابونەریتی شانۆی شەقامەوە سێکی شانۆی شەقامەوە چێتە ناو هۆڵ. ئەمە یەکێکە لەو گرفتانە، ئێمە ساڵانە دەستپێکمان لەسەر شەقامە، ئەو کەژاوەی کە دەست پێکەین لە جادەی مەحافەزەوە دەست پێکە، دواتریش هەر لە سەر شەقام ئاهەنگەکە ئەگێڕین. بیرمان نەچێ ئەم فستیڤاڵە بەرهەمی وەزارەتی ڕۆشنبیری حکوومەتی هەرێمی کوردستانە و بە چاودێری زۆر بەڕێز کاکە حەمەی حەمە سەعید وەزیر ڕۆشنبیری حکوومەتی هەرێمی کوردستانە. لەگەڵ کۆمەڵێک لایەن وەکو سەندیکای هونەرمەندانی کوردستانی عێراق، سەندیکای هونەرمەندانی کوردستان و عێراق، کۆمەڵێ هاوکار و پشتیوان وەکو زانکۆی کتاب، زانکۆی قەڵەم، کۆمەڵێک کەسایەتی جەنابی پارێزگار کاک ئاسۆ مامەند، ئەمانە هەمووی لە پشتەوەی فستیڤاڵەکەن. زۆر باشە ئەگەر ئەمە فستیڤاڵی شانۆی سەر شەقام نەبوایە فستیڤاڵێکی ئاسایی بوایە بۆ نمایش کردنی شانۆییەکان ئەتان توانی بە نێودەوڵەتی بکەن لە زۆرێک لە وڵاتانەوە شانۆییەکان نمایش بکرێن مەبەستم لە بوونی هۆڵە و هەروەها یاخود ئەگەر پرسیارەکە بە جۆرێکی تریش بکەم، هەموو ئەو کێشە و گرفتانە چین کە دێنە بەردەمی سازکردنی فێستیڤاڵێکی لەم جۆرە و ئەگەر لەم جۆرەش نەبێ فێستیڤاڵێکی ئاسایی بێ تایبەت بە نمایشکردنی شانۆ؟ وەڵایی ئێمە هیچ کێشەیەکمان نیە، چونکە فەزایەکی کراوە خوا پێی داوین. لە گەڕەکەکان، لە شوێنە مێژوویەکان، لە ناو پارک، لە ناو کافێ، لە ناو لە سەربان، لە چایخانەکان، ئەتوانین لە هەموو ئەو شوێنانەی کە کراوەن خەڵکی لێیە، ئێمە لەو شوێنانە نمایشەکەین. بەڵام گرفتی فستیڤاڵ زۆر جار مەسەلە دارایەکەیە لە هەرێمی کوردستان زۆر بە قورسی تۆ دەست ئەکەوێ یاخود سپۆنسەرت دەست ئەکەوێ یان پشتیوانی بەڵام خۆشبەختانە ئەمساڵ بە پشتیوانی کاکە حەمەی حەمە سەعید جەنابی وەزیر وەزیر ڕۆشنبیر حکوومەتی هەرێمی کوردستان و کاک ئاسۆ و جەنابی پارێزگا زۆر بە ئاسانی ئێمە ئەم بودجەیەمان بۆ تەرخان کرا لەگەڵ جەنابی وەزیری دارایی کاک ئاواتی شێخ جەناب کاک بێستون کەلاری ئەمانە وایان کرد زۆر ئاسانکاریەک بکەن بۆ فستیڤاڵ بەڵام فستیڤاڵی هۆڵ ئەگەر تۆ باسە واکەی گرفتی زۆرە چکە کوردستان هۆڵی نییە هۆڵی شیاوی نییە بۆ نمایش لە ڕووی تەکنیکەوە لە ڕووی ڕووناکیەوە لە ڕووی تەنانە لە ڕووی دانیشتنیشەوە. زۆر باشە چەند شانۆی کوردی لەناو ئەم فستیڤاڵەدا بەشداریەکەن و ئایا شانۆی بەشەکانی تری کوردستان بەشدارن؟ بە تاکید لە تەنها لە شاری کەرکوک سێ نمایشمان هەیە وەکو بەرهەمی شاری کەرکوک، لە شاری هەڵەبجە نمایشێکی کوردی هەیە، لە سلێمانی نمایشێکی کوردی هەیە، لە شاری هەولێر نمایشێکی کوردی هەیە، لە شاری مەریوان ڕۆژهەڵاتی کوردستان نمایشێکمان هەیە. لەلایەن لە باکوورەوە نمایشێکمان هەیە، ئەوانی تر وڵاتانی عەرەبی و ئەوروپی و ئەفریقی و ئاسیاوییە. زۆر باشە. بانگێشتی هونەرمەندان لە شار و شارۆچکەکانی کوردستانەوە بۆ فێستیڤاڵەکە چۆنە؟ تەبعەن ئەمە یەکێکە لەو خاڵانەی ئێمە ساڵانە کۆمەڵێک کەس بانگ ئەکەین، بەڵام ئەمساڵ سیستەمی فستیڤاڵ تەبعەن ئەمە بە بەرنامەڕێژی زۆر برای بەڕێزم کاک دەلیل جەمال بەڕێوەبەری نووسینگەی جەنابی وەزیر زۆر جەخت لەوە ئەکاتەوە میوان ئەبێت لێرە ڕۆڵی هەبێ نەک وەکو میوانێک بێت و تەنها چەپڵە لێدا ئەو میوانانە ئەبێ گرنگی گرنگیان هەبێ بۆ فستیڤاڵ ئەمە یەکێکە لەو خاڵانە ئەبێ لەو بەشانەی کە لە ڕەخنەیە بەشداری کردنە لە بەشەکانی کە ئەبێ میوان کاری هەبێ ئەرکی هەبێ لە ناو فستیڤاڵ. زۆر باشە لە فستیڤاڵێکی لەم جۆرەیە کە لە سەر شەقام سازەکرێت هیچ با بڵێین وۆرکشۆپێکی تیا ئەنجامەدرێ یاخود هیچ کۆبوونەوەیەک کە ڕەخنەیی بێ سەبارەت بە کارە شانۆییەکان؟ بە تاکید ئێمە لە پێش فستیڤاڵ لە 25 ی مانگی دەوە سێ وۆرکشۆپمان هەیە، وۆرکشۆپێک بۆ دکتۆر عەلی سودانی کە لە شاری بەغداوە لەسەر شوێن و فەزای نمایش، وۆرکشۆپێکی ترمان هەیە لەسەر جەستە بۆ کریس لەیلا کە شانۆکارێکی بەلجیکییە، لەگەڵ وۆرکشۆپێکمان هەیە لەسەر ستایلێکی تایبەت کە شانۆکاری زۆر دیاری کورد مامۆستا فرمێسک مستەفایە. ئەم سێ وۆرکشۆپەمان هەیە. بۆ ئەمساڵ بابەتێکی زۆر گرنگمان دەستنیشان کرد، توێژینەوە هەیە، زیاتر لە 30 توێژینەوەمان بۆ هاتووە، ئێمە حەوت توێژینەوە دەستنیشان کراوە لەلایەن لیژنەیەکی تایبەت کە لە زانکۆی بەغدا و لە زانکۆی کۆیە و لە یەکێک لە زانکۆکانی ئێران سێ کەسمان دەستنیشان کردووە، حەوت توێژینەوە دەستنیشان ئەکرێ وەکو براوە ئەبێتە چاپی کتێبێک، دواتر کۆنگرەیەک بۆ ئەم توێژینەوانە لە ناو فستیڤاڵ بەڕێوە ئەچێ. کۆڕێکی ڕەخنەییمان هەیە بۆ چوار شانۆکاری ئوردنی، میسڕی، ئێرانی و کوردستان. دەستەکانتان خۆشبێ بەهیوای فێستیڤاڵێکی باش نەژاد نەجم شانۆکار سوپاستەکەم کە لە شاری کەرکوکەوە لەگەڵم بووی بەڵێ خۆشەویستان.